با ئامادەبوونی کەس و کار و هاوسوڕاوانی بزوتنەوەی گۆران ساڵی یادی کۆچی دوایی کەمال هەورامی پێشمەرگەی دێرین لە هەڵەبجا بەڕێوە چوتیایدا تاجەگوڵینا لەسەر گۆڕەکەی لا گوندی خەرپانی دانرا کەمال هەورامی لە ساڵی 1962 لەدایک بوو 24 کانونی یەکەمی ساڵی رابردوو کۆچی دوایی کرد کەمال هەورامی یەکەم بەڕێوەبەری ڕۆشنبیری هەڵەبجا بوو خاوەنی پێنج کتێبە شانازی پێوکین وەکو خێزانی کەونان لە هەورامی بەڕاستی وتەی ئێمەشەوەیە داواکەین لە برادەرەکانی داواکەین لە حکوومەتی هەرێمی کوردستان کە ئەو کەسە دڵسۆزانە پشتگوێنەخا برادەرەکانی شیکارێک بکەن کە جێگە دەستەکانی کەمال لە ناو مەسەلەی ڕۆشنبیریا دیار بێ